سەردانی یەکەمین ماڵی خوا و ئەنجامدانی فەریزەی حەج ئاواتی هەر تاکێکی مسوڵمانە، بەڵام بەهۆی قەیرانی دارایی و بارودۆخی سەختی ئابووری چەند ساڵی ڕابردوو، بۆ ئەمساڵ تەنها یەک لەسەر سێی ئەو کەسانەی لە پارێزگای سلێمانی ناویان بۆ ئەنجامدانی فەریزەی حەج دەرچووە مامەڵەکانیان ئەنجامداوە. بەڕێوەبەرایەتی حەج و عەمرەی سلێمانیش هۆشداری دەدات، ئەگەر بێت و تا 10 ڕۆژی دیکە ئەو هاوڵاتیانە مامەڵەکانیان تەواو نەکەن، ئەوا بە یەدەگەکان جێگایان پڕ دەکرێتەوە و مافیان دەفەوتێت. ماوەی 15 ڕۆژێکمان داناوە بۆ ئەوەی و ڕامانگەیاندووە لە هەموو ڕاگەیاندنەکانەوە کەوا حاجیان بەڕێز ئەوانەی کەوا ناویان بۆ 2019 ئامادەیە بۆ ئەوەی سەفەری حەج بکەن بێن بەدەم مامەڵەکانیانەوە. ئەوەی ڕاستی بێت لە ماوەی هەفتەی ڕابردوودا هەتا ئێستا پێشوازی حاجیان زۆر زۆر لاوازە. ئێمە ئەمانەوێت لێرەوە ئەمە ڕابگەیەنین هەتا پانزەی چوار ئێمە مۆڵەتمان داناوە بۆ حاجیە بەڕێزانەی کە بۆ 2019 ناویان دەرچووە لە دوای لە دوای پانزەی مانگەوە ئێمە دەست ئەکەین بە مامەڵەی یەدەکەکان ئەو ئیحتیاتانەی کەوا هەمانن بۆیە ئەگەر حاجیان ئەو حاجیە بەڕێزانە ئەگەر لە وادەی خۆیدا نێن و ئەو هینە نەکەن بەدەم نێن بەدەم مامەڵەکانیانەوە ئەو کات مافی سەفەریان نامێنێ واتە تا پانزەی چوار ئاخر مۆڵەتیانە ئەوانە کەوا بێن مامەڵەکانیان تەواو بکەن. بەڕێوەبەری حەج و عەمرەی سلێمانی دەڵێت، بۆ هەر هاوڵاتییەک کە ناوی بۆ ئەنجامدانی فەریزەی حەج دەرچووە، بڕی 4200 دۆلاریان لێوەردەگیرێت. ئەگەر کەسێکیش نەتوانێت فەریزەی حەج ئەنجام بدات، ئەوا دەتوانێت بە یەکێک لە کەسە نزیکەکانی خۆی ببەخشێت. بۆ ئەمساڵیش بازنەی تەنازول بۆ کەسی پلە سێی خێزان فراوان کراوە. بەڵێ ئێمە ئەمساڵ خۆشبەختانە بابی تەنەزولمان زۆر فراوان کردووە، کەسێک ئەگەر بیەوێ بچێت بیەوێت تەنەزول بکا بۆ کەسێکی تر خۆی نەتوانێ لەبەر هەر عوزرێک نەتوانێ بڕوا، ئەم کەسە ئەتوانێ بۆ باوک و دایکی بیکا تەنەزول بکا، بۆ خوشک و براکەی تەنەزول بکا، بۆ مامی تەنەزول بکا، بۆ خاڵی تەنەزول بکا، بۆ پوری تەنەزول بکا، بۆ پورزای تەنەزول بکا، بۆ خاڵۆزای تەنەزول بکا، بۆ هاوسەری خۆی تەنەزول بکا، بۆ خەسوو خەزوری تەنەزول بکا. یانی بابی تەنەزولەکەمان ئەوەندە فراوان کردووە کەسێک ئەگەر خۆی نایە با ئەوەندە بێ کەسێ لەو خزمە نزیکانەی بێنێ و بڵێ کاکە ئەوە من بە پێی مستەمسەکەکان ئەوانە خزمی نزیکی منن من ئامادەم تەنەزولیان بۆ دەکەم. بڕی 42 گەڵا بەڵێ بڕی 42 گەڵا لە هەر حاجیەک وەردەگیرێ بە گەڵاش وەردەگیرێ واتە بە دۆلار وەردەگیرێ. بۆ ساڵەکانی 2017 و 2018 و 2019 بە تیروپشک 15,000 کەس ناویان بۆ ئەنجامدانی فەریزەی حەج هاتەوە. ئەمساڵیش دوا کاروانی ئەو هاوڵاتیانە کە ژمارەیان لە 5000 حاجی نزیک دەبێتەوە سەفەری وڵاتی سعودیە دەکەن. بڕیاریش وایە وەزارەتی ئەوقافی کابینەی نۆیەمی حکومەتی هەرێم شێواز و میکانیزمی تیروپشکی ناوی حاجیان بۆ سێ ساڵی ئایندە دیاری بکات. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.